کاکە مردن مردن لە پێشمانە ئەی هاوار دەبێت چیمان لێبێ ئەی قەبر ئەی عەزابی قەبر ئەی زیندووبوونەوە و محاسبە ئەی جەهەنەم ئەی پردی سیڕات ئەی محاسبەی رب العالمین بۆمان ئەم هەموو مەترسیە چۆن ڕزگارم بێ لێی چۆن ڕزگارم بێ بەوە ڕزگار دەبێت کە تۆ لە ئەولیای خوا بی ئەی چۆن دەبم بە ئەولیای خوا ئەمەیان دوو ڕێگای هەیە لە دید و بۆچوونی خەڵکدا نەک لە حەقەتدا دید و بۆچوونێک ئەوەیە کاکە ئەولیای خوا ئاسانە بڕۆ بەیعەت بدە ببە دەروێشی فڵان تەریقەیە ئینجا فێر دەکات چۆن هەڵپەڕی فێر دەکات چۆن شمشێرێک لە خۆت دەی فێر دەکات چۆن شوشە بخۆی فێر دەکات چۆن حوحو بکەیت فێر دەکات چۆن یعنی بچیتە جیهانێکی ترەوە ئەگەر ئەو شتانە فێر بیت ئەولیای خوا یەکسەر ئەولیای خوا تەواو ئەو کاتە کێشە نییە واجبات و محەڕەمات و دێیتە نوێژی جەماعەت نایەیت تەوحید چییە چی نییە لەگەڵ خوا شەریک بۆ خوا دادەنێیت سوجدە بۆ مرۆڤێک دەبەیت هیچ مشکلە نییە وانە تۆ بوویتە ئەولیای خوا بەڵام ئەمە لە کام پێوەرەدا لە کام تەرازووەدا ئەمانە ئەولیای خوان لە پێوەری قورئان و حەدیثدا نەخێر حاشا ئەبەدەن ئەبەدەن قورئان خۆی پێمان دەفەرمێ کێن ئەولیای خوا ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون ئەو دوێ ئەولیای خوا ئەوانن کە ئیمانیان هێنا بەخوا بە تەنها لەگەڵ خوا ئیمانیان بە هیچ شتێکی تر نییە بیپەرستن هانای بۆ بەرن پشتی پێ ببەستن ڕەجای ڕەحمەتی بکەن داوای لێ بکەن ئەبەدەن شتی وا ناکەن وکانوا یتقون لەگەڵ ئیمانەکەش ئەوە نییە وەڵا الحمدلله من عەقیدەم سەلیمە تەواو ئێ ئەی تەقوا ئەی خۆت پارێزی لە حەرام ئەی ئەو ئەرکانەی لەسەرتە واجبە لەسەرت بەرامبەر پەروەردگارت بەرامبەر دایک و باوکت بەرامبەر خێزان و مناڵت بەرامبەر جیرانت بەرامبەر ڕەفیق و دۆستت بەرامبەر کۆمەڵگاکەت بەرامبەر تێکڕای خەڵک بەرامبەر حەتتا دار و بەرد و ئاژەڵیش ئەو کۆمەڵە حەقەی کە خوا لەسەرتی داناوە کۆمەڵێ ئەرکە پێی هەڵدەستی یا نا گرنگ ئەوەی من خوا بناسم نا گرنگ ئەوە نییە ئەمە دینی عەلمانیەکانە دینی عەلمانیەکانە وامایە کاکە ئیسلام یعنی علاقەی بینی خۆت و خوا خۆت لە دڵدا خوا بناسە و خۆشت بێت تۆ مسلمانی ئێ ئەی دواتر دواتر زینا دەکەی بەدڕەوشتی دەکەی دزی دەکەی ماڵی خەڵک دەخۆی زوڵم و ستەم دەکەی خەڵک دەکەی تە کۆیلە و عەبدی خۆت ئومەت تەفرەقە دەکەی بۆ خاتری خۆت چی دەکەی بیکە ئینسان ئازادە ئازادە یا بەرەڵایە تەنێ خەڵک بەرەڵاکەن وەکو ئاژەڵێک و خراپتر لەگەڵ لە ئاژەڵ بژیت با ئەمە دینی ئیسلام نییە دینی عەلمانیەتە دین بۆ خوا و بەڵام ژیانیش کۆمەلگا خۆی چۆنی دەوێت چۆن کۆمەلگا دەوێت بۆم کۆمەلگای چێ دروستی کردو مەگەر خوا دروستی نەکردووە ئەی نابێ ئەم کۆمەڵگایە بە گوێرەی شەرعی خوا بەڕێوە بچێ؟ ئەی ئەو پەروەردگارە لە یادی چوو بەرنامەیەک بۆ ژیانی ئێمە دابنێ ژیانمان ڕێکخا؟ چاوەڕێی جەنابتین بێی بەرنامەی ژیانمان بۆ دابنێی؟ لەگەڵ ئافرەت چۆن بین، لەگەڵ پیاو چۆن بی، لەگەڵ بچووک، لەگەڵ گەورە، لەگەڵ حەڵاڵ، لەگەڵ حەرام، یانی تۆ بۆمان ڕێکخەی، خوای گەورە نابێت؟ بۆی براکەم وەکانو یەتەقون کە دەتەوێ ببیتە ئەولیای خوا ئیمان و تەقوا.